ئیبن قەیم مەعلوماتێکی تۆزێ وردە باس دەکات لە ڕەوضەت المحبین لاپەڕە 365. ئەفەرمێ سەرنج بە ئەوانەی پێغەمبەر عەلەیهی سڵاوسلام ڕوونی کردوێتەوە، فەرمێتی ئەوانەی ئاورێشم بەکارهێنن کە حەرامە حەتا مردن تۆبە ناکەن. پێغەمبەر عەلەیهی سڵاوسلام ئاگادارمان ئەکاتەوە، فەرمێ بچنە بەهەشتیش لە ئاورێشمی بەهەشت بێبەشە بن. دوو، ئەو کەسەی عەرەق ئەخواتەوە بە بەردەوام و دەمرێت، ئەگەر خواش ڕەحمی پێ بکا و بچێتە بەهەشتیش بێ بەشە بێ لە شەراب و تەهوری بەهەشت. هەی ئەوەی چاوی ناپارێزێ و خۆی لە حەرام ناپارێزێ، ئەو مرۆڤە يعرض نفسه لفوات الاستمتاع بالحور العين في جنات عدن. خوا وایە سبحانە وتعالی. تۆ بەتەمای چی بکەی؟ فێڵ لە خوا کەی کاکە. ئەفەرمێ مادەم چاوی ئاوا ناپارێزێ، بەڵێن بێ خوای گەورە بێبەشێکە لەو هاوسەرە باشانەی ناو بەهەشت. چونکە ئەوە فەرمێ مە یاساکەیە، كل ما نال العبد في دنياه من حرام، مرۆڤ هەر حەرامێک بەکار بێنێ لە دنیایا هاوشێوەی ئەوە ئەگەر لە بەهەشتا بێ خوا بێبەشێکە لێی. هۆکارەکانی نەزەر، ئەمە 32 قازانجی تۆ ئەگەر نەزەر نەکەی. هۆکارەکانی نەزەر، وەڵا برا عەکسەکەی کەرەوە، گەر حەیا و تیا بێ شەم بلە نەزەر ناکەی، لە خوا ترسی نایکەی، گوێ بە شەرەفی خەڵک بێ ئەشۆن بێ لا ویژدانە قبوڵ ناکا شتی وا بکەی. وەها سەبەبی زۆرە لە زوعفی ئیمان و کۆمەڵە شت لە خۆتە و کۆمەڵێکی زۆریش لە ئافرەتانە کە خۆیان ناپارێزن و ناپۆشتەن و کۆمەڵێکی زۆریشی داب و نەریت و ئەم پێشکەوتنی ئیتیسالات و ئیعلام و ڕیکلام و تا دوایی. چارەسەری ئەم نەزەرە بەخوا بەبێ خوا ناکرێ، لا حول ولا قوة إلا بالله، بالله نەبێ ناتوانیت. خوای گەورەش هاوکاریەکانی وابەستە کردووە بە یەک کەلیمەوە، تەماشای نیەتی دڵی تۆ ئەکا، نیەت وابێ نەزەر نەکەی خوا پارێز. و نیەتەکەشت تەنها لەبەر خوا بێ. لنصرف عنه السوء والفحشاء إنه كان من عبادنا المخلصين. پێغەمبەر یوسفی بۆ پارازە نەزەری حەرام و لە هەموو شتێکی حەرام، چونکە مرۆڤێکی هەم پاڵفتە بوو هەم نیەت پاک بوو لەگەڵ خوای خۆیان سبحانه وتعالى. کاکە شەرم لە خوا بکە، سەیری ناکەی لەسەرەوە سەیرتەکا، لا تجعل اللە اهون الناظرین الیک، کورە باوکت دیار بێ شەرمەکەی سەیرت بکات لەو حاڵەتەیا، یا هاوڕێیەکە اللە بەو ئاسمانەوە سەیرتەکا، شەرمی لێ بکە، استحیوا من اللە حق الحیاء، بە تەواوەتی شەرم لە خوا بکەن. وتیان شەرمی تەواو چیە پێغەمبەری خوا؟ فەرمی تحفظ الرأس وما وعا، ئاگا لەم جیهازانەی سەرەوە بێ، ئەم کامێرەیە چونکە هەمووی تەسویرەکە خەزن یەکات، ئاگا لێرە بێ لە گوێ و ئاگا لە زمانە بێت، ئەوە ئەنجا تۆ حەیای تەواو کردووە لە خوا سبحانە وتعالی. بترسە لە خوا، با تەقواو هەبێت. ئەتوانی زەواج کە، ناتوانی بەڕۆژوو بە، ذیکر کە، دوعا بکە، بڵێ وإلا تصرف عني كيدهن أصب إليهن، بڵێ خوایە بمپارێزە، ڕەفیقی کەسانی نەزەرچی مەکە. من يستعفف يعفه الله، ئەوەی بێوێ خۆی لە حەرام پارێزێ و داوێن پاک بێ، خواش ئەیپارێزێ و داوێن پاکێکات. من يتوقى الشر يوقه، ئەوەی خۆی لە حەرام پارێزێ خوای پارێزێ. یەکەم نیەتی بێ، دووەم هەوڵ بە، ئەنجا خوا ئەیپارێزێ. لەبەرەوە بە عەزیمەت بایە. ئەنەسی کوڕی مالیک ئەفەرمێ اذا مرت بك امرأة فغض بصرك، ئافرەتێک هاتە بەر چاوت یا بۆ ئافرەتان پیاوێک هاتە بەر چاوت نامەحرەم، ئەفەرمێ چاوت بپارێزە یەکسەر دەستبەجێ. ئەمە سەبری ئەوێت، ئەمە مجاهەدەی دەوێت، ئەمە محاسبەی دەوێت، ئەمە پشوو درێژی دەوێت. دەی بەهەشتیش گرانە، سلعة الله غالیە، بەچی دەسەکەوێت؟ ابن مسعود دەفەرمێ ئەمە ئاسان نییە، وریابە، حفظ البصر أشد من حفظ اللسان، چاوگرتن قورسترە لە زمان گرتن. ها وریای خۆ بە. آخر قسەش ئەبو العلای مەودودی ئەڵێ كل ما. قد حصل في هذا الدنيا. لە سەرەتای مرۆڤایەتیەوە حتا ئەو کاتی خوا مرۆڤایەتی ئەپێچێتەوە. من الفواحش والفجور، چی گوناه و تاوانی داوێن پیسی و خراپەکاری هەیە، هەر هەمووی باعثه الأول والأعظم فتنة النظر. سەرچاوەی یەکەم و کۆتایی تووشبوونی هەموو ئەو ئاڵۆزیانە تەماشاکردنی ئافرەتی نامەحرەمە بە نیەتی خراپ، واتە نەزەری حەرام. لە کۆتاییا داواکەین.